لزانینگه ها کوی سیمینه رک بر ریوه چول لسر کشگرنا کرواتیان جنافچه یا مزبوتامیا جعالی دکتور عبدالعزیز فاطمه او دوی سیمینه ری دا گلک گل شاگرتین زانینگه آمده بون لگل ما مستین خواه براسی دنافبرا گلی کرد و گلی کروات هەندك لێک چوون هەنە دنا بەرا هەر زمان بێ دابنەرید بێ چێ خەستەتێن کەسی بێ،لوگۆر ئەو لێکۆلیینەوە توێژینەوە کە هاتی نەکردن لە کۆفرانس 1970دا لە شارێ زەگرب لە پایتەختێ کواتە، گەلێک پسپۆر لە بوای مێژوو ئەنتروۆپۆلۆژییا زمان کارێک خۆی ئەکادی میکردنەلوگۆر نێزیک بووە گەلی کورد تگەل گەلێککروات.

که چې ګلې مې کور درې نو ګلې کې ملت کې او ځخونه ځکي کرداد کې خونه ځکي کردستان کې او پیوس امجی کار کې پیرابن هګر اوان ده جواب تم کې مې چن جوابا وی ځکي وان امببن او اف سیمین راه تا گفتو ګو کرنج علي بشدارند او دانه ديار کرن کو دوي علي کردان دا چې د سپیشخرياک هبه تا پەیوەندی د نابەری کورواتان و کورداندا بەهێستەر ببێ سینارە بننسپە دمە شتێکی نێبوو وە زانارەکانی نێو سینارەکە یا بە شێوێکی گشتی نوێ بوون وا خۆی لەسەر چەند ئاستێک پیششانەدا ئاستی یەکەم ئاستێکی مێژووی بووکە بۆ سەردەمەکانی کۆنی مێژوووانین سەدەی و 2022 وهدەی باس لە چەند کۆناگەی مێژوی کرا گوایە ئەم پەیوەندیانە لە نێوان کورد هەر چندە ئەو کاتەکە مێژووی کورد نەگەی بۆ ئاستی مین بە ناوی کورد، پەیوەندی هۆ خوریەکانچە پەیوەندی میتانانیەکان و کۆچیان کرد دەبێت لە میزۆپەت مییاوە بۆ ناوچەکانیکەرواتە؟ لەوێ هۆلێ سییمینێرە کە ژۆوالی دکتوررە عبددەلازی سفااتتە مێدا. li ser pêwendî di navberî kurwat û kurdan da û koşkirina kurwatiyan ji navça mezapotamya bi rêva çû ji boyî bernama ark canbapîr koyê